سڵاو قوتابیانی ئازیز، ئەمڕۆ دێن باس دەکەین، باسی وەرزی دووەم دەکەین لە زیندەزانی پۆلی دەیەم. وەرزی دووەم تەبعەن لە بەندی پێنجەم دەست پێ دەکات. قوتابیان، بەندی پێنجەم باس دەکات، ئەگەر بێت و باسکەی باسی دەروازەیەک بۆ ژینگەزانی دەکات، واتە بە کورتەکەی ئەمە لێرە باس دەکەین، باسی ژینگە زانی دەکەین لە بەندی پێنجەم بەدواوە هەتاوەکو بەندی شەشەم و حەفتەم و هەشتەم وانە باس دەکەین، باسی ژینگەزانی دەکەین. دەبا بێن بزانین ئایا کەرتی یەکەم چیە. گوتمان بەگشتی ئەم بەندە باس دەکاتن، باسی دەروازەیەک بۆ ژینگەزانی دەکات، بەڵام کەرتی یەکەم باس دەکات قوتابیان، باسی بە شێوەیەکی گشتی باسی ژینگەزانی دەکات. دەبا بێن بزانین ئایا ئەگەر بێت و پێناسەیەک بکەین، بزانین ئایا ژینگەزانی چییە، یاخود ئایا ئەو زانستە لە چ دەکۆڵێتەوە. قوتابیان، ئەگەر لەبیرتان بێ ئێمە کات خۆی لە بابەتی زیندەزانیش پێناسەیەکمان کرد، لێرەشدا لە ژینگەزانیدا چ دەکەین؟ پێناسەیەک دەکەین بزانین ئایا ژینگەزانی چییە. بەڵام با ئەوەی باس بکەینەوە ژینگە زانی زان بەچی کۆتایی هاتێ؟ بە وشەی زانی. ئەمە کات خۆی باسمان کرد، گوتمان ئەگەر هات و وشەیەکی زانستی بە زانست کۆتایی هاتبواتە بە وشەی زانی کۆتایی هاتبوو، ئەو بزانەکەەوە باستەکە باسی زانستێک دەکا. لێرەش دەڵێن چییە؟ باسی زانستێک دەکا. ئەو زانستە چییە؟ ژینگەیە. کەواتە ئەگەر لۆمان هاتوو مەبەستێ لە ژینگەزانی یاخود پێی دەڵێن ئیکۆلۆژی، دەڵێن ژینگەزانی چیە؟ زانستێکە، ئەگەر بێت و بە کورتی پێناسەیەک بکەین، ئەو زانستە بایەخ داتن بە چی؟ بە ژینگە، و هەروەها بایەخ داتن بە چی؟ بە چۆنێتی کارلێکردن لە نێوان زیندەوەران و ئەو ژینگەی کەوا تێدا دەژیتن. بۆ نمونە دەبینین زیندەوەرمان هەیە لە ژینگەی ئاویدا دەژێت، کەواتە ژینگەزانی ئەگەر بێت و ئەو کاتە باس کەین پێی دەڵێن ژینگەی ئاوی. باشە، یاخود زیندەوەرمان هەیە لە ژینگەی وشکانیدا دەژیتن، کەواتە ئەوە چییە؟ لە چ دەکۆڵێتەوە؟ لە پەیوەندی نێوان ئەو زیندەوەرەکە ئەو ژینگەی کەوا تێدا دەژیتن. کەواتە گەر بێت و پێناسەیەکەی ژینگەزانی بریتە لە لێکۆڵینەوەی ئەو کارلێکانە کە تازە ئاماژەم پێکرد لە نێوان چێ و چێ ڕوودەدات لە نێوان زیندەوەران و زائیدەن لە نێوان چی زیندەوەران و هەروەها چی پێکهاتە نازیندەیەکان، واتە ئەو ژینگەی کەوا تێدا دەژیت. کەواتە بە کورتیەکەی ئەگەر بێت و باس بکەینەوە، ژینگەزانی چیە؟ زانستێکە بایەخ داتن بە چی؟ بە ژینگە و هەروەها پەیوەندی نێوان زیندەوەرەکان و هەروەها پەیوەندی نێوان زیندەوەر بە ژینگەی کەوا تێدا دەژیت، واتە پێکهاتە نا زیندووەکان. ئەوە بە نسبەت چی؟ بە نسبەت پێناسەیەک لەسەر ژینگە زانی. قوتابیان، تێبینێکمان هەیە، تەبعەن لەسەر ڕووی زەویدا ئەگەر بێتەوە تێبینی باس کەین، تەنها یەک نەوع لە زیندەوەر نییە، بەڵکو چییە؟ ژمارەیەکی زۆر لە نەوعی زیندەوەرەکان هەنە، واتە هەمەجۆریەک لە چ هەیە؟ لە زیندەوەر هەیە. کەواتە لەسەر ڕووی زەوی هەمەجۆریش زۆر لە چی هەیە؟ لە زیندەوەراندا هەیە. باشە، واتە زیندەوەرەکان تەنها یەک نەوع نین. باشە، زیندەوەری ئاویمان هەیە، وشکاییمان هەیە، یاخۆ هەندێک زیندەوەرمان هەیە هەم لە ئاو دەژیتن هەم لە وشکانیدا دەتوانێت بژیتن. کەواتە نەوعەکان زۆرن، یا هەندێک زیندەوەرمان هەیە بە چاو نابیندرێت، بۆ نمونە وەکو چی؟ وەکو بەکتریا. تێگەیشتن؟ کەواتە هەمەجۆرش زۆر لە زیندەوەران هەیە و هەر زیندەوەرێک بە ڕێگەیەکی چی دیاریکراو تەمەشا دەکەین دەبینین چ دەکاتە؟ پشت دەبەستێتن بە چی؟ زیندەوەری تر یاخود پێکهاتووە نازیندووەکان. وازحە یان نا؟ کەواتە مەبەستمان لەو تێبینیەی چیە؟ لەسەر ڕووی زەویدا چ هەیە؟ ژمارەی زۆر لە زیندەوەر هەنە، واتە نەوعیەتی زیندەوەر هەنە، یەک نەوع نیە و هەر نەوعشیان چیە؟ پشت دەبەستێ بە زیندەوەری تر یاخود بە پێکهاتە نازیندووەکانی تر. بۆ نمونە دەبینی لەناو ژینگەیەکی ئاویدا، بۆ نمونە دەبینی چ هەیە؟ زیندەوەری ئاوی وەکو چی؟ وەکو ماسی. دەبینی ماسی پێویست بە چ هەیە؟ پێویستی بە پێکهاتەیەکی نازیندوو وەکو چی؟ وەکو ئۆکسجینی تواوە. تێگەیشتن؟ و هەروەها پێویستی بە چ شێ تاوەکو بەردەوام بێت لە ژیان؟ پێویستی بە زۆربوون هەیە، کەوا لەگەر چێ زۆر دەبیتر؟ لەگەر ماسی تر. تێگەیشتن؟ کەواتە لێرەدا فێر بووین لەسەر ڕووی زەویدا هەمە زۆرێکی زۆر لە چ هەیە؟ لە زیندەوەر هەیە و هەروەها هەر زیندەوەرێکیش دەبێت چ پشت دەبەستێتن بە زیندەوەری تر و هەروەها پێکهاتەی نازیندووەکان کەوا لەو شوێنی تێدا دەژیتن. ئەگەر بێت و باسی پرسیارەکەین ژینگەزانی ئایا بایەخ بەچی داتن، زیاتر پەیوەندی بەچیەوە هەیە، دەبێن بایەخ داتن بە کۆکردنەوەی زانیاری لەسەر چی؟ لەسەر زیندەوەر، واتە ئەو عیلمە، عیلمی ژینگەزانی، باشە بایەخ بە چ داتن؟ مەعلومات کۆ دەکاتەوە. قوتابیان، چ کۆ دەکاتەوە؟ مەعلومات کۆ دەکاتەوە لەسەر چی؟ لەسەر زیندەوەرەکان. بۆ نمونە مەعلومات کۆ دەکاتەوە لەسەر چی؟ لەسەر زیندەوەرە ئاویەکان وەکو ماسی یاخود زیندەوەری تری ئاوی، یاخود ئەو زیندەوەرانێکەوە هەم لە ئاودا دەژین هەم لە وشکانیدا دەژین وەکو چی؟ وەکو بۆق، یاخود. دەستی دەکۆڵێتەوە لە زیندەوەرەکانی وشکانی کەوا ناتوان لە ناو ئاودا بژین. کەواتە بایەخ داتە بە کۆکردنەوەی زانیاری لەسەر چی؟ لەسەر زیندەوەران و وە هەروەها ئەو ژینگەی کەوا تێدا دەژیتن. باشە؟ وە هەروەها بایەخ داتن بە چی؟ بە نەوعیەتی زیندەوەرەکان دەستنیشانیان دەکاتن ئایا چەند جۆرە زیندەوەر هەیە و هەر زیندەوەرەش لە چ ژینگەیەکدا دەژیتن. با بێینە سەر چ قوتابیان؟ ئاستەکانی ڕێکخستن. با بزانین ئایا ئەم بابەتە یاخود ئەو عینوانەمان هەیە کەوا پێی دەڵێن چی؟ ئاستەکانی ڕێکخستن. زانایانی ژینگە تەبعەن تێبینی چیان کردێ؟ زنجیرەیەک لە ئاستیان کردێ لەسەر گۆی زەوی یاخود لەو هەسارێکەوە تێدا دەژین. دەبینین چییە؟ ئاستی جیاواز هەنە کەوا ئێستا یەک یەک باس دەکەین. پرسیارێکمان دێتە پێشی دەبینی بزانین ئایا ئاستەکانی ڕێکخستنی ژینگە چۆنە و چۆن نیە؟ ئەگەر بێت و بیکەینە پرسیار هەر ئاستێک لە ئاستەکانی ڕێکخستنی ژینگە بە چی دەناسرێتەوە؟ تەبعەن هەر ئاستێک مواسەفاتێکی خۆی هەیە، تایبەتمەندیەکی خۆی هەیە کەوا جیای دەکاتەوە لە ئاستەکەی تر، کەواتە هەر ئاستێک بە کۆمەڵەیەک سیفات جیاکەرەوە بێ هاوتا، واتە تەنها لەو ئاستەی هەیە لە ئاستەکانی تر نیە، بەمەش چ دەبیتن؟ دەبێتە چەند ئاستێک. ئەگەر لۆت هاتەوە پرسیار ئایا ئاستەکانی ڕێکخستن بژمێرە؟ ئاستەکانی ڕێکخستنی ژینگە بژمێرە ئەوە دەبینی پێنج ئاستمان هەیە، بەڵام ئەگەر وتی لە گەورە بۆ بچوک بژمێرە دەبی چونکە یەک لە دوای یەک بی نابی پێش و پاش بکەی، ئاستەکانی ڕێکخستنی ژینگە چیە یەک لە دوای یەکە نابی پێش و پاش بکەی، تەبعەن پێنج ئاست هەیە ئەویش چیە گەورەترین ئاست فراوانترین ئاست گشتگیرترین ئاست چیە قوتابیان ئەویش چیە بەرگی زیندەییە کەواتە یەکەمیان پێی دەڵێن چی پێی دەڵێن بەرگی زیندەیی. باشە لە دوای وی چمان هەیە کەوا ئێستا یەک یەک باس دەکەین سیستەمی ژینگەییمان هەیە پاش وی چمان هەیە کۆمەڵگەی زیندەییمان هەیە لە پاشان چمان هەیە کۆمەڵەی زیندەییمان هەیە و هەروەها کۆتا ئاستیش کەوا لە هەموان بچووکترە ئەویش چیە زیندەوەر دەگرێتەوە کەواتە ئاستەکان چوسنە پێنج ئاستن گەورەترینیان بەرگی زیندەییە بچووکترینیان زیندەوەرە ڕەنگە لە ئیمتحان بۆت بێتەوە کام لەمانە بچووکترین ئاستی ڕێکخستنی ژینگەیە ئەو دەی بزانین کەوا چیە پێی دەڵێن زیندەوەر و هەروەها کامیان لە هەموان فراوانتر و گشتگیرترە ئەو پێی دەڵێن بەرگی زیندەیی و هەروەها دووەمیش سیستەمی ژینگەیە کۆمەڵگەی زیندەیی کۆمەڵەی زیندەیی کە ئێستا دەین یەک یەک باسیان دەکەین. قوتابیان با یەکەم ئاست کە دەست پێ بکەین دەڵێن چیە بەرگی زیندەیی قوتابیان مەبەست چیە لە بەرگی زیندەیی کە پێشی دەڵێن biosphere دەڵێن بەرگی زیندەیی بریتیە لە فراوانترین چی ئاستی ڕێکخستن کەواتە سەوزم کردە خەتم لە ژێردایە ئەوەیان مهمە کەواتە فراوانترین ئاستی ڕێکخستنی چییە ژینگەیە و لە هەموو ئاستەکانی تر چییە گشتگیرترە واتە لە هەموو ئاستەکانی تر چیە گشتگیرترە و پێک دێتن با بزانین ئایا لە چی پێک دێتن پێک هاتووە لە ئەلف ڕووی زەوی و هەروەها چی بەرگە زەپۆشەکەی و زائیدەن هەموو زیندەوەرانەی کەوا تێدایە کەواتە ئەگەر لۆت هاتەوە ئایا لە چی چی پێک دێتن لە ڕووی زەوی و هەروەها بەرگە زەپۆشەکەی و زائیدەن هەر هەموو زیندەوەرێک لە خۆ دەگرێتن چ وشکانی بی چ ئاوی بیتن ئەمە پێ دەبێت چی پێ دەبێن بەرگی زیندەی. تەبعەن قوتابیان تێبینیەشکەمان هەیە زۆربەی جار زانایانی ژینگە وێنەیەکی بەرگی زیندەیی دەکێشن وا مەزەندە دەکەن کەوا ئەستوری بەرگی زیندەیی نزیکەی چییە وەکو چ وایە وەکو شێوەی چینێکی تەبەقەی شتەنکە چەندە 20 کیلۆ مەتر دەبێتن و هەسارەکەشمان بەو بەرگەوە چییە نەبێت گرنگی نابێتن ئەگەر بکەینە سەر ئەو وێنەیە قوتابیان تەماشا بکەن. لەسەر ئەو وێنەیە تەبعەن ئەوە چیە و ئاستەکانی چیە ئاستەکانی ڕێکخستنی ژینگەیە گوتمان پێنج ئاسمان هەیە گەورەترینە چیە بەرگی زیندەیە کەوا تەماشا بکە ئەمە پێی دەبێن چی پێی دەبێن بەرگی زیندەی گوتمان چ لە خۆ دەگریتەوە ڕووی زەوی و هەروە بەرگە زەپۆشەکەی و زاهیدە هەموو ئەو زیندەوەرانێکەوە تێدا دەژیتن تێگەیشتن ئەوە بەنسبەت چ بەنسبەت ئاستی یەکەم کەوا بەرگی زیندەیمان ناو لێنا. ئایا زیندەوەران لەناو بەرگی زیندەیدا بە شێوەیەکی یەکسان دابەش بوونە؟ ئایا ئەو زیندەوەرە کە گوتمان هەموو زیندەوەرەکان دەگرێتەوە، ئایا هەموو زیندەوەرەکان بە شێوەیەکی یەکسان دابەش بوونە بڵاو بوونەتەوە؟ بێگومان نەخێر. بۆ؟ ئێستا وەڵامەکەی دێنین دەڵێن نەخێر، بەڵکو زۆربەیان لەناو چی؟ ئەستووری چەند کیلۆمەترێکی. کەمی ڕووی زەویدا هەنە یاخۆ ڕووکاری زەریاکان دا هەنە. کەواتە بە کورتی لە چێ هەنە؟ دەرێ لە ناو ئەستوری چەند کیلۆمەترێکی چی کەمی ڕووی زەوی یاخۆ ڕووکاری زەریاکاندا هەنە، واتە زیاتر لەو شوێنانە بڵاو بوونەتەوە نەکو بە شێوەی یەکسان. تێبینیەکمان هەیە بەرگی زیندەیی لە چەند یەکەی بچووکتر پێک دێتن، ئەم یەکە بچووکترانە پێیان دەڵێن چ؟ پێیان دەڵێن ئاستی دووەم. ئاستی دووەمیش چ بوو؟ سیستەمی ژینگە بوو. کەواتە دەبێ بەرگی زیندەیی لە چەند یەکەیەکی بچووکتر پێک دێتن، ئەم یەکانە پێیان دەڵێن بۆشایی. ئەگەر ئیمتحان بۆت هاتەوە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن سیستەمی ژینگەیی. کەواتە بەرگی زیندەیی دەبێتە هۆی پێکهێنانی چی؟ دەبێتە هۆی پێکهێنانی ئاستی دووەم. کەوا ئاستی دووەم پێی دەڵێن چ؟ سیستەمی ژینگەیی. دەبا بێن بزانین ئایا سیستەمی ژینگەیی چییە کە پێش دەڵێن ئیکۆ سیستەم. مەبەستە لە سیستەمە ژینگەیەکان یاخۆ ئیکۆ سیستەم دەڵێن بریتیە لە هەموو زیندەوەران، باشە، و زائیدەن لەگەڵ چ؟ لەگەڵ پێکهاتە زیندووەکانی ناوچەیەکی دیاریکراو. کەواتە ئەگەر بێت و مقارنەیە بکەین، جیاوازیەک بکەین لە نێوان بەرگی زیندەی و سیستەمی ژینگەیی چییە؟ لە بەرگی زیندەی دەمانگۆ هەموو شوێنێک دەگرێتەوە، باشە، بەڵام لە سیستەمی ژینگەیی پێک دێت لە هەموو زیندەوەرەکان و لەگەڵ پێکهاتە نازیندووەکانی تەنها چی؟ ناوچەیەک، ناوچەیەکی چ؟ مەحدود، دیاری کراو. ئاگاتان لەو تێبینی بیتن، دەرێن پێک دێتن لە هەموو زیندەوەرەکان، باشە، هەموو زیندەوەرەکان ئەگەر چ ئاوی بی چ وشکانی بیتن، و زائیدەن پێکهاتە نازیندووەکانی ناوچەیەکی چی؟ دیاریکرا. ئەو بە نسبەت چی؟ پێناسەکەی. ئەگەر بیکەینە نمونەیەک، بە نمونەیەک سیستەمێکی ژینگەی ئەگەر بێت و باس بکەین، تەبعەن نمونەیەکی زۆر جوان هەیە لە منهەجی باسی کردە قوتابیان، ئەویست دەکاتن باسی سیستەمێکی ژینگەی چی؟ گۆمێکی ئاو دەکاتن. گۆمێکی ئاو دەبینین لە دوو بەش پێکاتەیە، هەم لە پێکاتەی زیندوو و هەم لە پێکاتەی نا زیندوو. باشە، با بێن باسی یەکەم جار زیندووەکان بکەین، واتە زیندەوەران بکەین، ئەو زیندەوەرانەی کەوا لەو گۆماوەدا دەژین یاخود لە نزیک ئەو گۆماوەدا دەژین. تەماشاکە جۆر یەک، تەبعەن یەک نەوع لەو گۆماوەدا ناژیتە، واتە یەک نەوع زیندەوەر لەو گۆماوەدا ناژی، بەڵکو چەند نەوعێک هەیە. با بزانین ئایا نەوعەکان چنە لەو گۆماوەدا، وەکو چی؟ وەکو ماسی، کیسەڵ، ڕەقە ئاویەکان، قەوزە، و زائیدەن بەکتریا، مێروەکان. ئەوە بۆچی؟ بۆ چەند نەوعێکی جیاواز لە زیندەوەر کەوا لەو گۆماوەدا دەژین. ئەوە یەک. وە ئەم زیندەوەرانە بە زۆر ڕێگا لەگەڵ یەکتردا چ دەکەن؟ کارلێک دەکەن تاوەکو بە چی؟ بە زیندوویی بمێننەوە. بۆ نمونە مێروەکان و ماسیەکان لەسەر چ دەژین؟ لەسەر ڕۆکە ئاویەکاندا دەژین. وە لە کاتێکیدا کیسەڵەکان هێزی خۆیان لە چێ بەکاردێنن؟ دەستیان دەکەوێت وزەیان لە خواردنی ماسیەکانەوە بەدەست دێنن. کەواتە عیلاقەیەک و پەیوەندیەک هەیە لە نێوان چی؟ لە نێوان جۆرەکانی زیندەوەر. کەواتە بە کورتەکەی ئەوەندەی دووبارە دەکەمەوە قوتابیان، دەڵێن لە گۆماوێکدا تەنها یەک نەوع لە زیندەوەر ناژی، بەڵکو چەند نەوعێک هەیە، وەکو چی؟ وەکو ماسی، کیسە، ڕۆکە ئاویەکان، قەوزە، بەکتریا، مێروەکان. و ئەم زیندەوەرانە لەگەڵ یەکتر کارلێک دەکەن هەتاوەکو بە چی؟ هەتاوەکو بەردەوام بن لە ژیاندا. مەسەلەن بۆ نمونە مێروەکان و ماسیەکان لەسەر چ دەژین؟ لەسەر ڕۆکە ئاویەکاندا دەژین و هەروەها کیسەڵیش هێز و وزەی خۆی لە چی دەست دەکەوێت؟ لە خواردنی ماسیەکان. کەواتە کۆنتاکێک هەیە، عیلاقەیەک هەیە، پەیوەندیەک هەیە لە نێوان زیندەوەرەکان. ئەگەر دامانە ئەو ڕۆکە ئاویانە لاببەین، کەواتە مێروەکان و ماسیەکان ناتوانن بەردەوام بن لە ژیان، یاخود لەناو ئەو گۆما ئاوەدا ئەگەر بێت و ماسیەکان نەبی ئەوە کیسەڵەکان ناتوانن چ بکەن؟ وزە و هێزیان دەست بکەوێتن. ئەوە بە نسبەت چی؟ بە نسبەت زیندەوەر. واتە لەو گۆماوەدا زیندەوەر هەیە، لە هەمان کاتیشدا پێکهاتەی چش هەیە؟ پێکهاتەی نازیندوو هەیە و ئەم پێکهاتە نازیندووانە دەبێتە هۆی چی؟ سەرچاوەیەکەوە زیندەوەرەکان پشتی پێ دەبەستن. با بێ بزانین ئایا چییە؟ پێکهاتە نازیندووەکانی گۆمە ئاوەکە هەموو سیفەتە نازیندووەکان دەگرێتەوە، چ کیمیایی بی چ فیزیایی بێ، واتە هەم فیزیایی و هەم کیمیایی لەخۆ دەگرێتن. کاریگەرێکی زۆریشی لەسەر چ هەیە؟ لەسەر زیندەوەرەکان هەیە کە تازە ئاماژەمان پێکرد. با بێین بزانین ئایا پێکهاتە کیمیایی فیزیایەکانی گۆمە ئاوەکە چییە. با لە کیمیایەکەی دەست پێکەین ئینجا باسی فیزیایەکەی دەکەین. بۆ نمونە لەناو ئەو ئاوەدا چ هەیە؟ ئۆکسجین هەیە، ئۆکسجینی تواوە، کەواتە بڕی ئۆکسجینی تواوە و هەروەها دوانەئۆکسیدی کاربۆن. کە لە ئاوەکەدا تواوایتەوە، هەروەها ئەو نایترۆژینێک کەواتە ئۆکسجین هەیە، دوانەئۆکسیدی کاربۆن هەیە، نایترۆژینیش هەیە کە زیندەوەران دەیبەخشن و زائیدە ژمارەی هایدرۆژین، هەموو ئەمانە بەشدارن لە چی؟ لە دیاریکردنی جۆرەکانی ئەو زیندەوەرانەی کەوا لە گۆماوەکەدا دەژین. ئەگەر بێت و ڕێژەی ئۆکسجین کەم بێت ئەوا بڕێکی کەم لە زیندەوەر دەتوانێت لەو گۆماوەدا بژیتن. تێگەیشتن؟ یاخود ئەگەر دامانە دوانئۆکسیدی کاربۆن کەم بوو ئەوا ڕۆکە ئاویەکانیش چیە؟ ڕێژەیان کەم دەبێتەوە لۆ چونکە ناتوان کرداری ڕۆشنە پێکهاتن ئەنجام بدەن. لایەنی پێکهاتەی فیزیایی چیە؟ ئەو تیشکە خۆرێکەوە دەگاتە گۆمەکە هۆکارێکی چیە فیزیاییە بۆ؟ چونکە سەرچاوەی وزەی بنەڕەتیە بۆ ئەو زیندەوەرانەی کەوا لە گۆماوەکەدا دەژین بەتایبەتی ڕۆکە کان. ئەو جارە دێن باس دەکەین ئاستی سێم دەکەین قوتابیان ئەویش چیە؟ کۆمەڵگای زیندەیی کەواتە بەرجی زیندەیمان باس کرد پاشان باسما کرد باسی سیستەمی ژینگەیمان کرد ئەو جارە دێن باس دەکەین باسی کۆمەڵگای زیندەیی دەکەین پێش ئەوەی باسی کۆمەڵگای زیندەیی کەین ئەگەر بێت تەماشایەکی ئەو وێنەیە بکەین قوتابیان دەبینی ئەوە چییە سیستەمی ژینگەیە دەبین چی تێدایە ئەوە چەند جۆرێک لە زیندەوەر تێدایە تەماشای کە ئەو مراویە یان ئەوە ڕۆکە ئاویەکانە ئەوە کەروێشکە ئەویان کیسەڵە و لە چ لە ناوچەیەکی دیاریکراودا هەنە ئەوەش گۆماوەکە دەبینی چی هەیە ماسی تێدایە واخود زیندەوەری تری ئاوی تێدایە لەگەڵ یەکتر کۆنتاک دەکەن. مەبەستە لە کۆمەلگای زیندەی کەوا پێی دەڵێن community بریتە لە چی لە کۆی چی زیندەوەرە جۆراجۆرەکان کە لە ناوچەیەکی دیاریکراودا دەژین لەگەڵ یەکدا کارلێک دەکەن. کەواتە با بزانین ئایا جیاوازی کۆمەڵگای زیندەیی لەگەڵ سیستەمی ژینگە چییە؟ ئەوەیان دەبێن لە سیستەمی ژینگە زیندەوەرەکان و پێکهاتە نازیندووەکان دەگرێتەوە، بەڵام لە کۆمەڵگای زیندەیی فەقەت تەنها باس دەکەین باسی جۆرەکانی زیندەوەر دەکەین باسی پێکهاتە نازیندووەکان ناکەین. بە نمونەیەک باسی کۆمەڵگای زیندەیی بکەین هەر لەسەر نمونەی چی گۆماوەکەدا باس دەکەین تەنها باس دەکەین باسی زیندەوەرەکان دەکەین بۆ نمونە کۆمەڵگایەکی زیندەیی لە گۆمێکی ئاودا پێکهاتە لە چی لە ماسی کیسەڵ ڕۆکە ئاویەکان و قەوزە بەکتریا مێروەکان کەواتە لە کۆمەڵگای زیندەیی بە هیچ شێوەیەک باسی پێکهاتەی نازیندوو ناکەین فەقەت باس دەکەین باسی جۆرەکانی زیندەوەر دەکەین بۆچی هەرچەندە کۆمەڵگای زیندەیی کەمتر گشتگیرترە لە چاو سیستەمی ژینگەیی، واتە پێکهاتەی نازیندوو ناگرتەوە، بەڵام بە ئاڵۆزی دەمینێتەوە، دەبێت چونکە لەوانەیە یەک نەوع نا، بەڵکو بە هەزارەها جۆری چی زیندەوەری تێدا بێت کارلێک لە نێوانیاندا ڕوو بدات. کەواتە ئێستا فێر بوون بۆچی هەر ئاڵۆزە، چونکە فەقەت باسی ماسی ناکەین یان بەس باسی کیسەڵ کەین، بەڵکو باسی ماسیە، کیسەڵە، قەوزەیەکە، ڕۆکانە، بەکتریایە، مێروەکانە، ئەوانە هەر هەموویان پێیان دەڵێن چی؟ کۆمەڵگای زیندەیی، کەوا لەگەڵ یەکتردا کارلێک دەکەن. لە پاشەوی ئاستیش کەمانە قوتابیان ئەویش پێی دەڵێن چی؟ کۆمەڵەی زیندەیی. مەبەست چیە لە کۆمەڵەی زیندەیی یاخود پێی دەڵێن population؟ کۆمەڵەی زیندەیی چ فەرقی هەیە لەگەڵ کۆمەڵگەی زیندەیی؟ باشە لە کۆمەڵگای زیندەیی باسی هەموو نەوعێکمان دەکرد لە زیندەوەرەکان ماسی کیسەڵ مێروەکان ڕۆکە ئاویەکان بەڵام لێکوانە فقط باس دەکەین باسی یەک نەوع لە زیندەوەر دەکەین کەواتە بریتە لە تاکەکانی چی تاکەکانی یەک جۆر ئاگەتە لەو نقطەیە بیتن تەماشاکە باس دەکەین باسی یەک جۆر دەکەین ئەوجە بەس باسی ماسی بی یاخود بەس باسی بەکتریا بی یاخود بەس باسی مێروەکان بیتن مهم وەیە ئەوە پێی دەڵێن کۆمەڵەی زیندەی کەواتە کۆمەڵەی زیندەی چیە بریتە لە تاکانی یەک جۆر لە زیندەوەران کەوا لە یەک شوێندا و لە هەمان کاتدا پێکەوە دەژین ئەگەر گوتمان بۆ نمونە بۆ وەکو چی وەکو تەنها وەکو ماسیەکان ئەوەش کۆمەڵگای زیندەیە ئەوەشم چیە کۆمەڵی زیندەیە لە کۆمەڵگای زیندەی بەس باسی بۆ نەکەڕێشک و ماسی و مەراوی و و هەروەها ڕۆکان دەکەین واتە باسی پێکاتی نازیندوو ناکەین لە کۆمەڵی زیندەیش لەوەندە نەوعی تەنها باسی یەک نەوعی دەکەین بەس بۆ نمونە ماسی دێنە سەر چی کۆتا ئاست کەوا باس دەکەین ئەوی چیە پێمان گۆت چی زیندەوەر کەوا لە هەموان بچوکترە کەواتە بریتیە لە چی لە سادەترین ئاست یاخود ساکارترین ئاست لە ئاستەکانی ڕێکخستنی ژینگە ئەگەر ئیمتحان بۆت هاتەوە کامەیان لە هەموان ساکارتر و سادەترە چیە دەبێن زیندەوەر کامەیان لە هەموان گشتگیرتر و فراوانترە؟ پێی دەڵێن چی؟ بەرگی زیندەیی. تیایدا چ دەگرێتەوە؟ زیندەوەران لە خۆیان دەگرتەوە و تاوەکو بە سەرکەوتووی لە ژینگەکەیاندا تێدا بژین. بۆ نمونە زیندەوەر وەکو چی؟ وەکو ماسی. دێنە سەر چی؟ بابەتێکی بنەڕەتی لە ژینگەزانیدا. قوتابیان تەبعەن زانایانی ژینگە گەیشتنە ئەو قەناعەتەی کەوا زیندەوەرەکان ناتوانن بە گۆشەیەکی تەنهاییدا بژین، واتە ناتوانێ بە شێوەیەکی گۆشەگیر بژیتن، بەڵکو چییە زیندەوەرەکان بۆ ئەوی لە ژیاندا بەردەوام بن ها بۆ ئەوی کەوا زۆربوون ئەنجام بدەن، بۆ ئەوی کەوا خۆراکیان دەستکەوێتن پێویستە بە شێوەی چ بژین؟ بە شێوەی کۆمەڵ کۆمەڵ بژین، واتە پەیوەندییەکی بەیەکداچوو لە نێوانیاندا هەیە. کەواتە ئەمەش پێی دەبێت چ پێی دەڵێن پەیوەندی بەیەکداچوو یاخود بەستنەوەی پێکداچوو. ئەو بابەتە چییە؟ بریتیە لە بابەتێکی بنەڕەتی لە ژینگەدا کە تیایدا زیندەوەرەکان لە نێوان خۆیاندا، لە نێوان چ؟ لە نێوان خۆیاندا کارلێک دەکەن و هەروەها لەگەڵ چێش کارلێک دەکەن؟ لەگەڵ بەشە نا زیندووەکانی ئەو ژینگەی کەوا تێدا دەژین. بۆ تاوەکو ببێتە هۆی چی؟ مانەوەیان لە ژیاندا. واتە ئەمە کارلێکە، ئەم بەیەکداچوونە دەبێتە هۆی چی؟ دەبێتە هۆی بۆشایی، پێی دەڵێن چی؟ مانەوەی زیندەوەران. واتە هەر سیستەمێکی ژینگەیی وەکو چ وایە؟ وەکو شەبەکەیەک وایە، وەکو تۆڕێک وایە زیندەوەران تێدا بەیەکەوە دەبەستێتەوە. با بە نمونەیەک باس کەین پەیوەندی بەیەکداچوو یاخود بەستنەوەی پێیەکداچوو چییە؟ بۆ نمونە مرۆڤ لەگەڵ زیندەوەرەکانی دیکە، باشە مرۆڤ لەگەڵ زیندەوەرەکانی دیکە یاخود گیانەوەرەکانی دیکە ناتوانن بژین بەبێ چی؟ بەبێ ڕوەک. بۆ؟ چونکە ڕوەکەکان دەبنە هۆی چی؟ دابینکردنی ئۆکسجین. دەبێتە هۆی چی؟ دەبێتە هۆی دابینکردنی ئۆکسجین. لۆ دەبێت ڕوەک بە کرداری ڕۆشنە پێکهاتن چ دابین دەکات؟ ئۆکسجین دابین دەکاتن و ئەم ئۆکسجینانەش دەبێتە هۆی ئەوەی کەوا خانەکانی لەشی مرۆڤ یاخود گیانەوەرەکانی تر پێویستیان بە چ هەیە؟ بەو ئۆکسجینە هەیە تاوەکو چ بکەن؟ تاوەکو ئەو وزەیان دەست کەوێت کەوا لە خۆراکدا هەیە. بە چ کردارێک؟ بە کرداری خانە هەناسە چ دەکات؟ ئەو ئۆکسجینە وا دەکاتن ئەو خواردنە تێک بشنێت و وزە دەرپەڕێتن و ئەگەر خانەکان بۆ چەند خولەکێکی کەمیشدا ئۆکسجین نەگاتێ یا هەر یەکێک لە ئێمە گەر بێت و ئۆکسجینمان نەگەیشتێ ئەوە دەبێتە هۆی چی؟ دەبێتە هۆی ئەوەی کەوا خانەکان لەناو بچن و بە پێچەوانەشەوە گەر بێت و باس بکەین بە پێچەوانەشەوە دەرێین مرۆڤ یاخود گیانەوەرەکانی کە دەبێتە هۆی چی؟ دابینکردنی دوانە ئۆکسیدی کاربۆن بۆ چی؟ بۆ ڕۆک لۆ تاوەکو بکەن کرداری ڕۆشنە پێکهاتن ئەنجام بدەن. کەواتە بە پێچەوانەشەوە ئەو زیندۆرانە مەبەستمان چیە ڕووەکە ڕۆشنە پێکهاتن ئەنجام دەدەن بە چی؟ بە دوانە ئۆکسیدی کاربۆن کەوا مرۆڤ و گیانەوەرەکان بەکاری دێنن. واتە ئەمە لە کاتی هەناسەدانەوە دوانە ئۆکسیدی کاربۆن فڕێت دەین و هەروەها گیانەوەرەکانی ترکەش دوانە ئۆکسیدی کاربۆن فڕێت دەن و هەروەها لە ڕێگەی گڕگرتن یاخود ئاگرکردنەوە یاخود مەکاینەکان کەوا بەنزین دەسوتێنن یان گاز دەسوتێنێتن چ دوانە ئۆکسیدی کاربۆن دەچێتە چێندر دەچێتە هەوا ئەمەش وا دەکاتە کەوا ڕوەکەکان ئیسفادەی لێ بکەن و کرداری ڕۆشنە پێکهاتن ئەنجام بدەن بە چ کردارێک؟ بە کرداری جیۆ کیمیاییەکان کەواتە پەیوەندیەک هەیە لە نێوان چێ؟ لە نێوان زیندەوەرەکان ئەمەش پێی دەڵێن چی؟ پێی دەڵێن پەیوەندی بەیەکداچوو. تەبعەن گازی دوانەوسی کاربۆنیش وەکو چی؟ وەکو مادەیەکی خاوە بەکاردێ بۆ چی؟ بۆ دروستکردنی کاربۆ هیدرات. کۆتا بابەت باس دەکەین قوتابیان ئەوی چیە؟ شێواندن یاخود پەشێوەکان لە سیستەمێکی ژینگە. ئەگەر بێت و باسی شێواندنێک بکەین لە سیستەمێکی ژینگەدا بزانین ئایا چی ڕوو دەدات. دەبێت هەر پشێوێک، هەر شێواندنێک، هەر گۆڕانکاریێک لە سیستەمی ژینگەدا ڕوو بدات دەتوانێت بەناو تۆڕێک لە کارلێکاندا بڵاو بێتەوە، ئەمەش کار دەکاتە سەر چی؟ ئاستێکی فراوان لە زیندەوەرەکان. بە نمونەیەک باسی شێواندن بکەین یاخود پشێوی لە سیستەمێکی ژینگە ئەگەر بێت و باس بکەین، بۆ نمونە کاتێک بەڕوو لە دارستانێکدا بەرهەمی زۆر دەبێت، ئەمەش دەبێتە هۆی چی؟ پاڵپشتیکردنی چی؟ کۆمەڵەیەکی گەورە لە چی؟ لە ئاسک و مشک، واتە ئەم بەڕووە دەبێتە هۆی چی؟ خۆراکێک بۆ ئەوەی کەوا ژمارەی ئاسک و مشکەکان زیاد بکا و زیادبوونی ئاسک و مشکەکانیش دەبێتە هۆی چی؟ پاڵپشتیکردنی ژمارەی زۆر لە چی؟ جۆرە زیندەوەرە کەوا پێی دەڵێن چی؟ گەنە و گەنەکانیش. ئەو بەکتریایانە هەڵدەگرن کەوا چ بیتن دەبێتە هۆی نەخۆشی لاین کەوا نەخۆشیەکە دەتوانێت زیان بە چ بگەینێت بە کۆئەندامی دەمار بگەینێت و ئەم نەخۆشیە دەگوازرێت و بۆ ئەو کەسانی کەوا سەردانی ئەم دارستانە دەکەن. قوتابیان بەم شێوەیە کۆتاییمان بە بابەتی ئەمڕۆ هینا بە کەرتی یەکەم هینا تا دەرسی ئایندە بەخواتان دەسپێرین بە هیوای ئەوەی کەوا سوودی هەبێت.